بۆەوەی کە بە قەولی خۆیان بە ئەندازەی بەشداریان بەشیان دەدرێتێ. ئەوە لە قسەی مەسئولێنی سەتحی سەرەوەی ئەو حیزبەدا باز دەکرا بە گومانی ئەوەی کە خەڵک پێشنە سەر سندوقەکانی دەنگدان و لەو پەیوەندێدا هەماهەنگ و هەمسوو بوون لەگەڵ دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی ئێران بۆ فریودانی خەڵک. لە پەیوەندی دەگەڵ ئەو مەسەلەیەدا و تێوەریزیەکردنی ئەو شتە تازەیە وەکو ئیبتکارێکی نوێ وەکو شتێکی تازەیان دیت بێتەوە کە لە مێژە بە ئینتزارن و خەڵکی نەجات دەدەن، باسەکانیان بە شێوەی زۆرازۆر دەست پێکرد کە من لێرە فەقەت بە کورتی لە ڕووی بەیانییەکەی خۆیان ئیشارە بە هێندێک مەتلەب دەکەم. لە بەشێک لەو بەیانیەدا باز لەوە دەکا کە بەڵام ساحەی سیاسی پاسیفی ڕۆژهەڵاتی کوردستان چ لە نێو خۆی وڵات و چ لە دەرەوە کاتێ بوو بە مەیدانی شروفە و لێگدانەوە و باسوخواسی جیاواز کە ئەو حیزبە کە بەیانیەکەی داوە بۆ یەکەم جار بە شێوەیەکی جیاواز هاتە مەیدانی هەڵبژاردن. دیقەت بکەن لەو جوملانە ساحەی پاسیفی ڕۆژهەڵاتی کوردستان، وەکو وەکە ڕۆژهەڵاتی کوردستان مەیدانێکی پاسیوە، هیچ بەربەرەکانیەک خەباتێک ڕووبەڕووبوونەوەیەک لە لەگەڵ ڕژیمی کۆماری ئیسلامیدا نەبووە و نییە. بۆەوەی کە لەو حاڵەتە بێنە دەرێ ئەو حیزبە ئیبتکارێکی نوێی هێناوەتە ئاراوە بۆەوەی کە مەیدانی خەبات ئاوەڵەت ئاوەڵە بکاتەوە ڕێگا بە خەڵک نیشان بدە. دیارە ڕەنگە پێویست بە کوتن ناکە و خەڵکی کوردستان بۆ خۆیان باشتر لە هەموو کەس دەزانن کە لە تەواوی ئەو ماوەیەدا کە کۆماری ئیسلامی ئێران هاتووەتە سەرکار، ساحەی کوردستان مەیدانی گەورەترین خەبات و بەربەرەکانی و قوربانیدان بوو بە دژی کۆماری ئیسلامی ئێران. ئەو مەیدانە نەک تەنها بۆتە مەیدانی بەدەستهێنانی مافی نەتەوایەتی گەلی کورد لە کوردستانی ئێراندا، بەڵکو ساڵهای ساڵ وەکو سەنگەری خەباتی ئازادی خوازانی ئێران لە نێو ئێرانیەکاندا باسی کراوە و ئێستاش کوردستان هەر بەو شێوەیە. لەو ماوەیەدا بە هەزاران تێکۆشەری کورد لە هێزە سیاسیەکانی کوردستان، لە کەسایەتی نیشتمان پەروەرەکان، لەوانەی کە پارێزەری مافی مرۆڤن کەوتوونەتە زیندانەکان بە تاوانی بەربەرەکانی لەگەڵ ڕێژیم، ئەشکەنجە دراون، بێحورمەتیان پێکراوە و کوژراون. هەر ئێستاش زیندانەکانی کۆماری ئیسلامی ئێران لە کوردستان و لە شارەکانی دیکەی ئێراندا پڕن لە زیندانی سیاسیەکانی کورد. ئەگەر واقعەن کوردستان سیاسەتێکی پەسیڤی لەبەر بووە، ئەدی ئەو خەڵکە لەبەر چی گیراون؟ بۆچی کۆماری ئیسلامی ئێران ئێستاش لە کەمترین جوڵانەوەی کوردستان دڵی تۆخیوە؟ بەڵام لەوانەیە ئەو حیزبە بۆ خۆی پەسیڤ بوو بێ، چونکە بۆ خۆی پەسیڤ بۆ پێی وا بووە کە بەڕاستی کوردستان ئیدی خەباتی تێدا نەماوە. لە بەشێکی دیکەدا باز لەوە دەکا دەڵێ ئەو جار ڕێنوێنی دەدا بە حیزبەکانی دیکە کە ئەوان دەبێت چ بکەن. دەڵێ تەنیا ڕێگایەک کە ئێستا لەبەردەم پارت و لایەنە سیاسیەکانی و پۆزیسیۆنی کۆماری ئیسلامی داماوەتەوە ئەوەیە کە بە جۆرێک لە جۆرەکان هێز و پۆتانسیێلی خۆیان بخەنە گەڕ و لە کاناڵی جۆراوجۆرەوە بە هەر شێوەیەک کە بکرێ سەنگەری خەباتیان بجۆزنەوە بۆ نێوخۆی وڵات و بە پشتبەستن بە فاکتەری نێوخۆ و وازهێنان لە سیاسەتی متافیزیکی چاوەڕوانی و فاکتەری دەرەکی لە هەموو شێوەکانی خەبات کەڵک وەربگرن و لە خانەی قیاسی مەعەلفارقدا بتوانین باڵی لێگاڵی بزووتنەوە لە نێوخۆی وڵات هاوچەشتی باکوور لە ڕۆژهەڵاتی وڵاتدا بمەزرێنین. یانی شتێکی سەیرە بەیانیەی کەڕووبی و تەرفەندێکی مەلاکان بتوانێ
هێزێکی سیاسی ئینسانێکی سیاسی ئاوا بە پەلەپرۆزە بخاتە مەیدانی هەڵەوە کە ئینسان داخی دێ بۆ ئەو شێوە بیرکردنەوە و فکرکردنەوەیە. تەنها ڕێگاش بەوە دەزانن هیچ ڕێگایەکی دیکە نەماوە بۆ مبارزە دەبی ڕێگای هەڵبژاردن انتخاب بکەن و بچن بەشدار بن لە هەڵبژاردندا تا بەو شێوەیە دیقەت بکەن دەڵێ بتوانێن باڵی لێگاڵی بزووتنەوە لە نێوخۆی وڵات و هاوچەشنی باکوور لە ڕۆژهەڵات دابمەزرێنن. ئانی هەرە وەکە لە ئینتخاباتدا بەشداریان کرد و وعدەکانی کەڕووبی ئیدی کوردستانی ئێران دەتوانێت باڵێکی قانونی وەکو حیزبی ئاشتی لە تورکیەدا کە ئێستا فعالیتەکە دای بمەزرێنێ. دقەت بکەن بناغی ئەو سیاسەتە غەڵەتە لەسەر ئەوە دامەزراوە کە ئەوە حکوومەتی کۆماری ئیسلامی ئێران ئاڵوگۆڕی تەواوی بەسەردا هاتووە کاندیداکان خەڵک دەتوانن دیاری بکەن ئەو کاندیدایە کە دیاری دەکەن دەسەڵاتی هەیە گەبوو بە سەرۆک کۆمار دەسەڵاتی هەیە وەعدە و وەعیدەکانی خۆی جێبەجێ بکە کەوابوو با بەجێ نەمێنین با مل پێوەنێن. هەموو ئەو سیاسەتە لەسەر تەوەهۆم پێکهاتووە. هێندێک لە گرووپەکانی کوردی نێوخۆی ئێرانیش بەداخەوە هەر تەقریبەن بەو شێوە بیردەکەنەوە لە سەتحێکی زۆر بچووکدا مەسەلەکانیان مەطرح دەکەن و دڵیان خۆش کردو بەو ئاڵوگۆڕە. یەکێک لە ئەو کۆمەڵە کە بەیانیەکەی لێرە لەبەردەستی مندایە دەڵێ پێویستە ئەو کۆمەڵەیە لەگەڵ کاندیداکانی سەرۆکایەتی ئێران کۆ ببێتەوە و باس لە مەرجی خۆمان بکەین بۆ ئەوەی لە حکوومەتی داهاتوودا وەزیری کورد و بەرپرسی باڵای کورد هەبن. تازە بۆ خۆی هەر بە دوایویدا دەڵێ لە هەڵبژارنی پێشوو بەڵێنی زۆر بە کورداندرا بەڵام هیچ کام لەو مەرجانە بەدی نەهات. دیارە ئەلحەق ئەمن هیچ نەمبیستۆ لە هەڵبژارنی سەرکۆماری پێشوو هیچ وعدەیەک بە کوردرا بێ بەڵام ئەوە بۆ خۆی شارە دەکا وعدە زۆر دراوە دیارە وعدەیان بەوانداوە جێبەجێ نەبووە. دەڵێ بەڵام ئەوەشی نەشاردەوە کە ڕەویشی کوردان لە ئێران زۆر باشترە لە 15 ساڵ لەمەوبەر. دیقەت بکەن هاوڕێیان ئینسان ڕەنگە ڕۆژێک بۆ خۆی ئیشتیبا بکە هەڵسەنگانێکی غەڵەتی هەبێ ئیتلاعاتێکی غەڵەتی پێ بدەن ڕەنگە ئەوە زۆر مهم نەبێ. بەڵام وەختێک حیزبێکی سیاسی کۆمەڵێکی سیاسی کە ئیدعای ڕێبەری لە جوڵانەوەدا دەکا ئیدعای بەشداری لە جوڵانەوەدا دەکا خەتەرێکی زۆر گەورەیە کە بە فکرێکی ئاوا ئینحرافی بیەوێ ڕێگا لە خەڵک ونکە. هەمووی ئەو وەعدە وەعیدانە کە باسی دەکەن وەکو عەرزمکردن لە ڕووی تەوهمە لە ڕووی زێهنیاتێکە کە بۆیان دروست کراوە. باز دەکەن دەڵێن جارێک کابرایەک پیاڵێکی ماس پێبوو لە قەراغ دەریا دانیش بوو بە کەوچک دەری دێنا و ماسەکەی ئادە دەریا دەکرد و لێکی دەدا. یەکێک بەوێدا تێپەڕی لێی پرتی کوتی کاکە وەچ دەکەی؟ کوتی وەڵای ماستاوی دروست دەکەم. کوتی چۆن ماستاوا دەبێ؟ کوتی بۆ نابێ وەک ماسی دەردێنم و داوەی دەکەم و لێکی دم دەبێتە ماستاو ماستاوا دروست دەکەیدی. کوتی یعنی تو بەو پیاڵە ماسی دەسەوێ دەریایەک ماستاو دروستکەی؟ کوتی وەڵای خۆ بۆ خۆشم دەزانم نابێ بەڵام ئەگە ببێتی عەجیب ماستاوێک دەبێ. بەڕاستی ئەوانەش ئەگە تەوەهماتەکانیان هەمووی هاتبادی ڕەنگ بوو عەجیب ماستاوێک بووایە. بەڵام ماستاوەکە سەری نەگرت. بەڵام کۆماری ئیسلامی ئێران بەهۆی بڵینگۆکانی خۆی و بڵینگۆی ئەو کۆمەڵ و ئەوەی کە خۆیان نێوناوە حیزبی سیاسی توانی موافقەتێکی نیسبی بەدەست بێنێ و ئەو موافقەتی نیسبی بۆ کۆماری ئیسلامی ئێران دەستکەوتێکی یەکجار زۆر گەورە بوو و ڕەنگە کۆماری ئیسلامی ئێران بۆ خۆشی پێشبینی نەکرد بێ کە دەتوانێ بەو پیلانانە ئەو سەرکەوتنە بەدەست بێنێ.